پارتی کۆنگرە دەبەستێت و گۆڕانکاری گەورە ناو پارتیدا بەڕێوەیە. یەکێتی و پارتی لە بردنەوەی پۆستی سەرۆککۆمار ترسیان هەیە. ڕوخاندنی سەرای سلێمانی و قەیسەری نەقیب بۆ مۆڵ لە پلانی سەرۆکایەتی شارەوانی سلێمانی دابووە. پاسان لەبێت دیلان مزەفەرم و گەشتی ئەمڕۆی هەواڵەکانی دیپلۆماتیکتان پێشکەش دەکەم. پارتی کۆنگرە دەبەستێت و گۆڕانکاری گەورە ناو پارتیدا بەڕێوەیە. علی عونی ئەندامی سەرکردایەتی پارتی بە میدیای حیزبەکەی ڕاگەیاندووە کۆبوونەوەی پارتی لەم ساڵدا دەکرێت و لەسەر کۆنگرێش دوو بۆچوونی جیاواز هەیە. بۆچوونێکیان ئەوەیە کە بەر لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ئەنجام بدرێت و بۆچوونێکی دیکەش ئەوەیە کە بەهۆی خۆ ئامادەکردن بە هەڵبژاردنی پەرلەمانی کوردستانەوە کۆنگرەی پارتی بۆ کۆتایی ساڵ دوا بخرێت. سەبارەت بە بوونی گۆڕانکاریش لە ناو پارتیدا بەهۆی کۆنگرەوە علی عونی وتوویەتی بە دڵنیاییەوە گۆڕانکاری گەورە ڕوودەدات و چەند ئاڵوگۆڕێک لە پۆستە حیزبیەکاندا دەکرێت و لەسەر ئاستی فراوان گۆڕانکاری دەکرێت. بە پەیزانێرەکانی دیپلۆماتیک بۆچوونێک لە سەرکردایەتی پارتیدا هەیە کە ئاڕاستەیەکی دیاریکراوی ناو پارتی کاری لەسەر دەکەن بۆ ئەوەی لە کۆنگرەی داهاتوودا پارتی سەرۆکێک و دوو جێگری هەبێت. بۆ پێش سەرەڕایەوەی کە مەسعود بارزانی بە سەرۆک هەڵدەبژێرێتەوە، مەسرور بارزانیش هاوشانی نێچیروان بارزانی بکرێتە جێگری سەرۆک و بیرۆکەکەش ئەوەیە کە نابێت پۆستی مەسرور بارزانی لە ناو پارتیدا لە پۆستی نێچیروان بارزانی کەمتر بێت. یەکێتی پارتی لە بردنەوەی پۆستی سەرۆککۆمار ترسیان هەیە. هەر یەکە لە پارتی و یەکێتی لە ململانەی پۆستی سەرۆککۆماردا ترسیان هەیە و دڵنیانی لە کێبڕکەی ناو پەرلەماندا دەتوانن ئەو پۆستە ببەنەوە. پارتی کاندیدە سەرەکیەکەی لەلایەن دادگای فیدراڵیەوە هەڵپەسەدراوە و دۆسیەکەی ڕەوانی دادگا کراوە و چاوەڕوانی بڕیاری دادگایە بۆ تۆمەتبارکردن یاخود بێبەری بوونی. ترسی زۆریشی هەیە کە بە یەکجاری لە پرۆسەکە بکرێتە دەرەوە. هەروەها بڕیاری دووبارەکردنەوەی دەرگای کاندیدی لەلایەن سەرۆکایەتی پەرلەمان تانەی لێدراوە ئەگەری زۆرە بڕیارەکە هەڵوەشێتەوە. لەسەر و هەموو ئەوانەشەوە پارتی گرنتی مختەدا سەدری لا نییە دەنگ بە کاندیدەکەی بدات و پابەندی ڕێککەوتنەکەی بێت. هەروەها یەکێتیش هەمان نیگەرانی و دڵڕاوکێ هەیە و ترسی هەیە لە حاڵەتی مانەوەی ڕێککەوتنی سێخۆڵی وەک خۆی بتوانێت پۆستەکە بەدەنگدان بباتەوە. لەناوخۆی یەکێتیش هاندان و قۆڵبادان و بەرژۆندی تایبەت هەیە کە داوا دەکەن بۆ یەکێتی پۆستەکە لەدەست نەدات لەگەڵ پارتی ڕێبکەون و کاندیدی دڵخوازی پارتی دابنێت. لەوانەیە قسەی کۆتایی یەکێتی و پارتی بکەوێتە دوای وەڵامەکانی دادگای فیدراڵی لەسەر دۆستی هۆشیار زێباری و کردنەوەی دەرگای خۆ کاندیدکردن بۆ جاری دووەم. بڕیارەکانی ئەو دادگایە لە بەرژەوەندی هەر لایەکیان بوو دەتوانێت مەرجەکانی خۆی بەسە بەرامبەرکەیدا بسپارێت. ڕوخاندنی سەرای سلێمانی و قەیسەری نەقیب بۆ مۆڵ لە پلانی سەرۆکایەتی شارەوانی سلێمانیدا بووە. توانا کەمال سەرۆکی پێشووی شارەوانی سلێمانی پلانێکی هەبووە بۆ ڕوخاندنی سەرای سلێمانی و قەیسەری نەقیب و کردنی بە مۆڵ و پرۆژەی بازرگانی. بە پەیزانێرەکانی دیپلۆماتیک لە سەردەمی سەرۆکی پێشووی شارەوانی سلێمانیدا دووە بەرهێنی دیاری سلێمانی دوو داوایان پێشکەشی شارەوانی سلێمانی کردووە بە مەبەستی ڕوخاندنی سەرای کولتوری سلێمانی و بازاڕی کۆنی قەیسەری نەقیب بۆ ئەوەی لەبری سەرا مۆڵێکی پێشکەوتووی زیرەک و لابری قەیسەری نەقیب بازاڕێکی هاوچەرخی نوێ دروست بکەن. بە پەیزانێرەکانی دیپلۆماتیک لەژێر فشاری بەرپرسێک پرۆژەکان ڕەتکراونەتەوە و ڕاگیراون و بە کاتی و ناشزانێت کەی و لە چ کاتێکدا پرۆژەکان مۆڵەتەکانیان پێدەدرێت. دیپلۆماتیک لە ڕێگەی چەند سەرچاوەیەکی تایبەت لە نێو مەکتەبی سیاسی یەکێتی زانیوێتی کە و باسا مناقشەی توندی نێوان کارگێڕی مەکتەبی سیاسی و ئەندامێکی تردا دروست کردووە بۆ پێی شوێنەکان کولتورین و دوور نیە لە کاتی ئاشکرابوونی ئەم کەیسە و کارکردن و ڕوخاندنی ئەو شوێنانە فشاری توندی جەماوەری دروست ببن. سەرای سلێمانی و قەیسەری نەقیب دوو کۆنترین شوێنی شارن و هەر لەگەڵ دروستبوونی شاری سلێمانی لە ساڵی 1984 زاینی لەلایەن ئیبراهیم پاشای بابان بنیادراون و لە لیستی شوێنە کولتوریەکان و تەماحی وەبەرهێن و بازرگانەکانیش ئەوەیە تەمەنیان کورد بکات و ئەو سیمانی شاری ڕۆشنبیری بەم نزیکانە بکرێنە مۆڵ و بازاڕ و ئەوانیش بچنە نێو ئەو لیستەی کە ماوەی ساڵێک کە بەناوی پرۆژەی وەبەرهێنان دەسەڵاتدارانی شار دەستیان داوەتێ. گەشتیاڵەکانم پێشکەشکردن خۆتان لەگەڵ.